ئەگەر خۆمدا دووری خۆم بم دەڵێم ئەگەر باشیش بم هەر جار و دەڵێم باشتر بە چونکە توانن لەوانێ برێم بەخۆم بڵێم توانێ باشترت هەیە بەردەوام بە باشتر بە شتی جوانتر بکە گرنگتری شتی کورد ئایدڵ کۆکردنەوەی هەموو براکانمان بوو لە هەر چوار پارچە. سڵاتان لێبێ. سپاس. بەخێر هاتی. زۆر سپاس. خۆم بە خۆمم کرد تیربەرانم کەنا مۆزاجان لەبەر بایانە دەرێ بە شارم کەنا مۆزاجان ئامۆزا تۆ باڵە بەرزی ئامۆزا هەر بۆ خۆم فارزی. زۆرە ترسیە؟ بەخوای زۆریش نابێت بەسەر ڕاست دەکەیت لەرەی. باشی ژیان جا بیردە یەکەم ئۆدیشنی یەکەم گۆرانیە دوت؟ بەڵێ ڕاست. خۆم بە خۆمم کرد تیربارانم کەنا مۆزاجان خۆم بە خۆمم کرد تیربارانم کەنا مۆزاجان. کە گوێم لە تۆ بوو مامزانی لە گەرمیانەوە هاتوویت چکە زانی کە مامۆستا سەلاح داوود دەم گۆرانی وتووە زۆر خۆشی وتووە تۆ لە ئۆدیشنی یەکەم زۆر باش بیت چوار باڵێ وەرگرت زۆر باش دوای ئەوە لە گروپە دیسانەوە خۆت نیشاندا دەنگت نیشاندا هەستمە کرد کە جار بە جار تۆ سەرکەوتویت ئەمەش گرنگە بەڕاستی بۆ ئێمە. هەر ساداگێ بەردای لە جیانێ ڕەبی چەند جوانە ڕۆی لێرە شتی تۆم دونیا دەیزانێ. لە هەمووی جوانترەوە بوو کە لە سۆڵۆی ئەخیر تێکەڵکردنی حەیران لەگەڵ گۆرانیەک هێنانی حەیران لە هەولێر بۆ من زۆر زۆر گرنگە. بابەیران دەرێم چەندی گاز دەکەم دەم گۆگەلی ناگەلی برای نەزێنێ خۆتام دەنەقەرە سوغێ خۆمانەم و فەسلێ دەرێ بواران لەی نابڕێ وردەگەواران. بەڵام تێبینی من لەسەر تۆ ئەوەیە کە هەندێک وردەکاری هەیە هەوڵ بدەی هەتا بۆ تەکرێ دووری خەیتەوە لە خۆت. هەموو میلەتێک مۆسیقای خۆشە ئێمەش مۆسیقامان خۆشە ئەوان پارێزگاری لە هونەری خۆیان دەکەن ئێمەش پارێزگاری پێویستە ئەوان کاری خۆیان کردووە ئێمەش با کاری خۆمان بکەین. گەشتینە قەرارێک بەڕاستی ئەبێ و قەرارە بگەینەوەی کە بە تۆ بڵێن دەنگی تۆمان پێویستە. زۆر سپاس زۆر سپاسان زۆر سپاس بۆ بەڕێز دەستخۆشی لە موزیسیانەکانیش دەکەم کە زۆر پێم ماندوم لێرە پێویستم کرد کە ناوێم بێنم. پیرۆز ئاشتی پێت وابوو کە ئەم خۆنە غابڕی؟ بەڕاستی زۆر قەلەق بووم یعنی ترسەش زۆرمە بدەم و دەرناچم کە چوومە ئەوێژ جەماعەتی جژنانی وا باسییان کردم زۆر یعنی وەکو بڵێیت نازم چۆن بوو وتمە خۆخات ڕەنگە دەرنەچوو داویتیان دەرچوو لە خۆشیان بەڕاستی ژانە سەرم زۆر خۆش باستێکی زۆر خۆش دەبیر ناکرد. پیرۆز دەبێ و هیوای سەرکەوتن بۆ تۆ خوازی.